سڵاوتان لەبێت ئازان و خۆشەویستان بەخێر بێن بۆ وانەی چوارەم لە بەشی یەکەمی کۆرسی Network Plus لەم وانەیە باسی جیاوازی دەکەین لە نێوان workgroup و هەروەها domain با پێکەوە سەرەتا بە پێناسەی workgroup ەوە دەست پێ بکەین پاشان ڕوونکردنەوەی لەسەر دەدەین. گروپی کار جۆرێکە لە ڕێکخستنی کۆمپیوتەرەکان بۆ تۆڕێکی بچووک، بەتایبەتی لە تۆڕەکەی ناوچەی ناوخۆیی lab. ڕوونکردنەوەیەکی سادە بۆ گروپی کار. یەکەم شت، سیستەمێکە کە کۆمەڵێک کۆمپیوتەر بەیەکەوە دەبەستێتەوە بۆ ئەوەی بتوانن بە ئاسانی فایل و پرێنتەرەکانیان هاوبەش بکەن. دووەم شت، هەر ئامێرێک لە گروپی کاردا سەربەخۆیە، واتە هیچ ئامێرێکی ناوەندی نییە کە کۆنترۆڵی باقی ئەوانی دیکە بکا. باشە بە زۆری لە تۆڕی بچووکەکان یان لە ماڵەوە یان لە ئۆفیسی بچووکدا بەکاردێ. دەتوانن بڵێن تەنها لە ماڵەوە بەکاردێ یاخود لە شوێنێکی زۆر زۆر بچووک چونکە ئێستا لە سەردەمی خۆمان لە ئۆفیسەکان لە کۆمپانیایەکان workgroup بەکار نایێ بەڵکو domain بەکاردێ کە ئێستا باسی دەکەین domain چیە. خاڵەکەی دیکە هەر ئامێرێک account ی بەکارهێنەری تایبەتی خۆی هەیە هەروەها ناوەندێکی بەڕێوبردنی بەکارهێنەری نیە. کەواتە بە کورتیەکەی، کورتکراوەی ئەو خاڵانە، گروپی کار تۆڕێکی بچووکە کە سێرڤەری ناوەندی نییە. هەر ئامێرێک خۆی بەڕێوەدەبا، بۆ ماڵ و ئۆفیسی بچووک گونجاوە. ئەوەیان دەبێت ئاگاداری بی، مادەم ئێمە سێرڤەرمان نییە لە گروپی کار، کۆمپیوتەرەکان خۆیان بەڕێوەدەبەن، یانی کەسێک نییە account و password و ئەو سیاسەتانەی دابنێتن لەسەر کۆمپیوتەرەکەت، بەڵکو هەر کۆمپیوتەرێک سەربەخۆیە و هەروەها ڕێژەکەی زۆر زۆر بچوکە دەبی ئاگادار بن لە دە کۆمپیوتەر زیاتر زۆر زۆر زەحمەت دەبێ کەڵکی نیە و هەروەها لە ڕۆژگاری خۆمان workgroup زۆر زۆر بە کەمی بەکار دێتن domain بەکار دێ مادەم ئێمە سێرڤەرمان هەیە دەهێڵین سێرڤەرەکە لە domain ئێستا کەمێکی دیکە باسی دەکەین کۆنترۆڵی کۆمپیوتەرەکان دەکا username یان password یان هەموو کار و چاڵاکیەکانیان کۆنترۆڵ دەکاتن زۆر زۆر بابەتی دیکەی بەسوودی تێدایە بۆیە workgroup شتێکی ئاسانە تایبەتمەندیەکە کۆمپیوتەرەکان لە نێو خۆیاندا بەیەکتری دەبەسترێنەوە جا لە ڕێگای کێبڵ بێ یان لە ڕێگای WiFi بێ باشە دەتوانن فایلێک share بکەن لە نێوان خۆیاندا تاکو بتوانن کارەکانیان بەڕێوە ببەن. با ئێستا بە شێوازێکی کورت باسی دروستکردنی workgroup بکەین لە ناو Windows، زۆر زۆر بە ئاسانی ئێمە هەڵدەستین بە کردنەوەی ئەو تایبەتمەندیەی workgroup لە نێوان دوو کۆمپیوتەردا، پاشان فایلێک share دەکەین لە کۆمپیوتەرێک بۆ نمونە فایلێک دروست دەکەین بڵاوی دەکەینەوە لە ناو ئەو دوو کۆمپیوتەرە دەتوانن بە ئاسانی فایلەکانیان هاوبەش بکەن لە نێوان یەکتر بەڵام خەڵێک هەیە ئاگادار بن دروستکردنی workgroup پێویستی بە ئامرازێکە کە هەردوو کۆمپیوتەر یاخود ئەو دە کۆمپیوتەرە لێک شوێن بن یانی بۆ نمونە router ێک هەردوو کۆمپیوتەرەکە کۆکاتەوە لە router ێک ئێمە کێشەمان نییە ئەگە ئەتەرنێتی هەبی یاخود ئەتەرنێتی نەبی ئێمە کێشەمان ئینتەرنێت نییە باشە بەڵام ئامێرێک هەردووکیان کۆکاتەوە بۆ نمونە router ت نییە دەتوانێت لە ڕێگای cable cable ی Ethernet هەردوو لاپتۆپەکە لەگەڵ یەکتری ڕەبت کەی و هەستی بە دانانی workgroup لە نێوانیان بەڵام ئەوکات تۆ پێویستت بەوەیە کە IP address یان بۆ زیاد بکەی IP address ێک دەدەیە ئەو لاپتۆپە IP address ێکی دیکەش دەدەیە لاپتۆپەکەی دووەم با ئێستا بە شێوازێکی عەمەلی باسی workgroup بکەین. ئێستا باسی ڕێکخستنی workgroup دەکەین لەسەر کۆمپیوتەرەکەت. یەکەم شت پێویستە Windows لەگە حەرفی R ی کیبۆردەکەت دابگری، ڕاستەوخۆ دەتباتە ناو Run، ئەم وشەیە دەنووسی، دەنووسی SYSDM dot CPL، ڕاستەوخۆ System Properties ت بۆ پیشان دەدا. یان دەتوانی بە کلیکی لای ڕاست لەسەر هێمای Windows ەکە لە شریتی خوارەوە بڕۆیە ناو System، پاشان دەڕۆیە ناو Rename this PC واتە ناولێنانی کۆمپیوتەرەکە، دووبارە ئەو بەشەت پێ پیشان دەدا کە لە سەرەتاوە پێمان کرد، یانی چ لە ڕێگای Windows R ئەو نووسراوە بنووسی یاخود بە خۆت دەڕۆیە ناو System Properties و پێت پیشان دەدا. ئەگەر بیخوێنن لێرە نووسراوە To rename this computer or change it domain or workgroup click change واتە ئەگەر دەتەوێ کۆمپیوتەرەکە ناوەکەی بگۆڕی یاخود زیادی بکەی بۆ workgroup یاخود بۆ domain کلیک لەسەر گۆڕانکاری بکە تۆ ڕاستەوخۆ کلیک لەسەر change دەکەی لێرە لەسەرەوە پێت دەڵێ computer name ناوی کۆمپیوتەرەکەت وە لە خوارەوە نوسراوە workgroup یانی گروپی کارەکە دەتوانی ناوەکەی بگۆڕی گروپی کارەکە بەڵام دەبێت لە کۆمپیوتەرەکەی دیکەش هەمان ناو بێ ئاگادار بە گروپی کار باسی ناوی کۆمپیوتەرەکە ناکەم لەسەرەوە. ناوی کۆمپیوتەرەکە لەسەرەوە بە خۆت هەر ناوێکی لێ دەنێی، بەڵام workgroup ەکە کە ناوەکەت گۆڕی دەبێ لە کۆمپیوتەرەکەی دیکەش نەفسی ناو بێ. دەتوانی workgroup ەکەش نەگۆڕی وەک خۆی بەجێ بێڵی ئەوەش دەکرێتن باشە okay دابگرە. پێت دەڵێ دەبێ کۆمپیوتەرەکەت بکوژێنیەوە دووبارە پێی بکەیەوە تاکو گۆڕانکارییەکان ئەنجام بدرێتن، ڕاستەوخۆ دەتوانی restart ی بکەی. دێینە کۆمپیوتەری دووەم دووبارە هەمان پرۆسە دەکەین، دەڕۆینە ناو System Properties، دەڕۆینە ناو Change، ناوی کۆمپیوتەرەکەمان دەگۆڕین و ناوی workgroup ەکە نەفسی ناو دەبێ ببێ هەمان ناو بێ لەگەڵ کۆمپیوتەرەکەی یەکەم. پاشان okay داوای دووبارە کوژانەوەی کۆمپیوتەرەکەت لێ دەکا، بیکوژێنەوە پێیکەوە restart ی بکە باشترە. ئێستا لە کۆمپیوتەری یەکەم باسی ئەوە دەکەین تۆ تایبەتمەندی دۆزینەوەی فایلەکان پێ بکەی. یەکەم شت دێینە سەر شوێنی WiFi، پاشان Network and Internet Setting، پاشان دەڕۆینە ناو Network and Sharing Center، پاشان کلیک دەکەینە سەر Change Advanced Sharing Center، وەک دەبینن چەندین خاڵتان پێ پیشان دەدا، هەر هەموویان دەکەیە Turn On واتە پێکردنی ئەو تایبەتمەندیە تاکو بتوانی فایلەکان بدۆزیەوە، تەنها تەنها خاڵی کۆتایی نەبێ دەیکەی بە نەخیر، چونکە ئەگەر بەڵێ بیتن Turn On بی پێکراوە بی ئەو تایبەتمەندیە داوای password و username ی کۆمپیوتەری بەرامبەرت لێ دەکا، ئێستا پێتان دەڵێم کامە شوێنە دەبێ پێی نەکەن ئەوانە هەر هەموویان دەکەینە Turn On واتە پێکردن. کۆتا خاڵ نوسراوە Password Protected Sharing واتە تایبەتمەندی پاراستن لە ڕێگای password ئەوەیان دەیکەی بە Turn Off واتە داوای password و username ت لێ نەکاتن. پاشان دەیکەی بە Save Changes واتە خەزنکردنی save کردنی ئەو گۆڕانکارییانە. ئێستا دێینە کۆمپیوتەری دووەم، لە کۆمپیوتەری دووەم هەمان پرۆسە دەکەین، دەڕۆینە ناو ئینتەرنێت، دەڕۆینە ناو شوێنەکە، ڕاستەوخۆ هەر هەموویان Turn On دەکەین، پێیان دەکەین ئەو تایبەتمەندییە، تەنها کۆتا خاڵ نەبێ دەیکەین بە Turn Off. ئێستا ئێمە چیمان کرد، لە هەردوو کۆمپیوتەر workgroup مان دانا، هەردوو کۆمپیوتەر تایبەتمەندی دۆزینەوەی فایلەکانمان پێکرد، ئێستا دێینە سەر خاڵێک فایلێک share دەکەین لە نێوان کۆمپیوتەرەکان. بۆ نموونە ئەو فایلەی کە ئێمە دەمانەوێ share ی بکەین، بڵاوی بکەینەوە لە ناو تۆڕەکە، لە کۆمپیوتەری دووەم دروستی دەکەین. لە کۆمپیوتەری دووەم لە هەر شوێنێک باشە فایلێک دروست دەکەین، بە right click New، New File، folder ێک دادەنێین، right click Properties واتە شوێنی تایبەتمەندیەکان، یەکەم شت دێینە سەر بەشی Security باشە تاکو بتوانین ڕێگە پێدانی پێ بدەین لەناو تۆڕەکە ئەو فایلە بدۆزرێتەوە چونکە بە شێوازێکی normal هیچ folder ەک لەناو تۆڕەکە دروست نابێ یانی ناتوانن کۆمپیوتەرەکانی دیکە ئەو فایلانە ببینن کە لەناو لاپتۆپەکەتە لە حاڵەتێک خۆت folder ەک share بکەی ئەو کاتەی دەتوانن فایلەکە بدۆزنەوە دێینە سەر بەشی Security کلیک دەکەین لەسەر Edit واتە دەستکاری کردن، کلیک لەسەر Add دادەگرین واتە زیاد کردن، پاشان لێرە دەنووسن Everyone واتە هەموو کەسێک لەناو تۆڕەکە دەتوانن فایلەکە ببینن، Check Name OK دابگرە، پاشان Full Control دابگرە تاکو هەردوو کۆمپیوتەر بتوانن کۆنترۆڵی folder ەکە بکەن. پاشان دێیە سەر بەشی Sharing واتە ئەو folder ەی کە دروستت کرد بڵاوەی پێ دەکەی لەناو تۆڕەکە، یەکەم کلیک دادەگری لەسەر Share پاشان Everyone واتە هەموو کەسێک لەناو تۆڕەکە بتوانێت folder ەکە ببینێ پاشان دەیکەی بە Share ڕاستەوخۆ مادەم ئەو folder ەت ڕەنگی کەسک بوو لە خوارەوە ئەوەیان یانی folder ەکەت ئێستا لەناو تۆڕەکە بەربڵاوە ئێستا ئەگەر بگەڕێینەوە کۆمپیوتەری یەکەم بمانەوێ folder ەکە ببینین وەک دەبینن هەردوو folder دروست کراوە دەتوانین لە کۆمپیوتەری یەکەم بیان بینین ئەگەر شتێکیشمان زیاد کرد لە کۆمپیوتەری دووەم زیاد دەکرێ لە هەمان کات. ئەوە بۆ نمونە یانی ئێستا ئێمە document ێکمان زیاد کرد text ەک ڕاستەوخۆ لە کۆمپیوتەری دووەمیش زیاد کرا. ئەوەیە کە ئێستا ئێمە folder ێکی هاوبەشمان هەیە لە نێوان هەردوو کۆمپیوتەر بەبێ بەکارهێنانی سێرڤەر تەنها لە ڕێگای تایبەتمەندی workgroup. ئەوەیان بوو کە باسمان کرد سەبارەت بە workgroup. خراپییەکەی ئەوەیە ڕێژەی ئامێرەکان یەکجار کەمە، لە ڕووی security یەوە باش نییە. سێیەم، هەموو کۆمپیوتەرێک سەربەخۆیە، واتە تۆ کۆنترۆڵێکی ناوەندیت نییە لەسەر ئامێرەکان. لە حاڵەتێک کۆمپیوتەرێک username و password ی لەدەست چوو ناتوانی بۆی چاک بکەیەوە، یانی بە کورتییەکەی ئامێرێکی ناوەندی بەرزت نییە کە کۆنترۆڵی کۆمپیوتەرەکانی دیکە بکا. خراپییەکەی لەوەیدایە. با بێین ئێستا باسی domain بکەین. domain زۆر زۆر گرنگە، زۆرترین بەکارهێنان و بەربڵاوترین جۆرە کە بەکاردێتن لە هەموو کۆمپانیایەکان لە هەموو شوێنەکان، واتە تۆ سێرڤەرێکت هەیە لەناو ئەو سێرڤەرە تایبەتمەندی domain ت بۆ زیاد کردووە، زۆر زۆر بە ئاسانی هەموو کۆمپیوتەرەکان دەتەوێت زیادی بکەی بۆ ناو ئەو گروپەی دەڕۆیە ناو کۆمپیوتەرەکە domain ەکە دەنووسی OK دادەگری کۆمپیوتەرەکە زیاد بوو بۆ ناو گروپەکە. process ەکەی زۆر زۆر ئاسانە بەڵام زۆر زۆر گرنگە. با ئێستا بێین پێناسەی domain بکەین. لە تۆڕەکاندا domain بریتیە لە کۆمەڵەیەک لە ئامێر وەکو کۆمپیوتەر و چاپکەر کە بە شێوەیەکی ناوەندی لە لایەن سێرڤەرێکی تایبەتەوە بەڕێوە دەبردرێن کە پێی دەوترێت کۆنتڕۆڵی domain. بە ئینگلیزیش پێی دەڵێن domain controller واتە DC. ئەم سیستەمە زۆر جار لە کۆمپانیا و ڕێکخراوە گەورەکان بەکاردێت بۆ ڕێکخستن و کۆنتڕۆڵ و دەستڕاگەیشتن بە سەرچاوەکان. سوودەکانی domain، بەڕێوەبردنی ناوەندیت هەیە. بەڕێوەبەر دەتوانێت لە شوێنێکەوە هەموو ئامێرەکان کۆنتڕۆڵ بکا. یەکێک لە سوودەکانی، چونکە تۆ گەر پێنج کۆمپیوتەرت هەبێ شەش کۆمپیوتەرت هەبێ لەوانەیە کێشەیەکی گەورە نەبێ بۆ تۆ بەڵام کاتێک ئێمە باسی 800 700 600 کۆمپیوتەر دەکەین تۆ پێویستت بە سێرڤەرێکە کە کۆنتڕۆڵی هەموو کۆمپیوتەرەکان بکاتن لە هەموو کارەکانیان. دووەم، تاکە چونە ژوورەوە، بەکارهێنەر جارێک زانیارییەکانی خۆی دەخاتە ناوەوە دەتوانێت پشتبەستن بە ئیمتیازاتی خۆی دەستی بگات بە سەرچاوەکانی تۆڕ. واتە تۆ لەناو سێرڤەرەکە دەستنیشان دەکەی کە ئەو کۆمپیوتەرە لەو بەشە ئەو تایبەتمەندییەی هەیە یانی سەڵاحیاتی بۆ دادەنێی ئایا دەتوانێ داخیلی ئەو folder ە بێ نا یانی خۆت هەموو شتێک بەڕێوە دەبەی لەناو سێرڤەرەکە. ئاسایشی بەرزتر. چونکە ئیمتیازات و سیاسەتەکان لە ڕێگەی سێرڤەرەوە بەڕێوە دەبردرێن. کاتێک باسی ئیمتیازات و سیاسەتەکان دەکەین وەکو گوتمان folder ێکت کە share کرد دەڵێی ئەو folder ە ئەو کەسە دەیبینێ ئەو کەسە نایبینێ ئەو folder ە داتا زیاد دەکرێ بەڵام لێی ڕەش نابێتەوە ئەو folder ە بۆ نمونە داتای لێ کۆپی ناکرێ تەنها دەتوانێ کاری لەسەر بکاتن ئەوانە هەموو ئیمتیازات و سیاساتە تۆ زیادی دەکەی لەناو سێرڤەرەکە بۆ تۆڕەکە. ڕێکخستنی باشتری بەکارهێنان و گروپەکان و سەرچاوەکان. باشە بە شێوازێکی عەمەلی و پراکتیکی چۆن ئێمە کۆمپیوتەری بەکارهێنەرێک لەناو کۆمپانیایەکە لەناو شوێنەکە بیخەینە ناو domain ەکە؟ باشە سێرڤەرێکمان هەیە دەیان کۆمپیوتەری لەناوە ئەو کۆمپیوتەرە تازەیە دەمانەوێت بیکەینە ناو domain ەکە زۆر بە ئاسانی دەڕۆنە ناو System Properties کە گوتمان لە خوارەوە نوسراوە Change ڕاستەوخۆ نوسراوە Member of یانی ئەندام بوون لە domain یاخود Workgroup ئێمە باسی domain دەکەین دەڕۆیە ناو domain ناوی تەواوی domain ەکە دەنوسی OK دادەگری ڕاستەوخۆ نامەی بەخێرهاتنت پێ پیشان دەدا کە تۆ زیاد کرای بۆ ناو domain ەکە واتە بۆ ناو سێرڤەرەکە. هاوڕێیان و ئازیزان گەشتنە کۆتایی وانەی ئیمڕۆمان کە باسی جیاوازیمان کرد لە نێوان domain و workgroup هیوادارم زۆر زۆر باشی لەم وانەیە تێگەشتبن یاسینتان لەگەڵ بوو هەر شاد و بەختەوەر بن خودا حافیز.